بسم اللە الرحمن الرحیم وبه نستعین الحمد للە والصلاة والسلام علی رسول اللە محمد وعلی آله وصحبه اجمعین. بەڕێزان خۆشەویستان، لە زنجیرەی سێیەم لە بابەتی پەیڕەو و پڕۆگرامی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم لە پەروەردەی منداڵ دەگەینەوە بە خزمەت ئێوەی بەڕێز سەبارەت بە بابەتێکی زۆر زۆر گرنگ، ئەویش کە بریتیە لە الاسالیب و اسس التربیە، الاسس والاسالیب التربیە، واتە بنەما و هۆکارەکان و ڕێگاکانی پەروەردەی منداڵ. بەڕێزان و خۆشەویستان، ئەو خاڵە زۆر زۆر گرنگە. ئینسان ئەگەر بیەوێ هەر ئیشێکی بکا، ئەگەر کەلوپەلت لە بەدەست نەبی، ئەگەر فکرەت نەبیتن، ئینسان ناتانی ئەو ئیشە بە ئاسانی بکا. زۆر بهیمە. خاڵی یەکەم، ئەگەر بتەوێ نووسینێک بکەی دەبی قەڵەمت هەبی، دەبی وەرەقەت لە بەدەست بی، ئەو دە دەتانی بنووسی. ئەگەر قەڵەمت نەبی وەرەقەت نەبی چ دەنووسی؟ کابرا فیتەرە، ئەگەر بیەوێ سەیارەکی چاکاتەوە دەبی کەلوپەلەکانی لە بەردەست بی. لۆیە هەندەک ڕێگا هەیە، هەندەک هۆکار هەیە پێویستە دایک و باوک بەڕاستی ئەو شتانەیان لەلا بیتن، بە تایبەت لە ڕووی بارگراوەندی زانست و زانیاری فکر لە مێشکیاندا هەبی بۆی بتانن منداڵەکانیان پەروەردە بکەن. یەکێک لەو خاڵانەی کە زۆر زۆر گرنگە لۆ پەروەردەی منداڵ ئەوەیە هەڵبژاردنی کاتی گونجاو بۆ منداڵ، کە ئەمە دەرین هەڵبژاردنی کاتی گونجاو لۆ منداڵ لە منداڵ لە بۆ منداڵک قۆناغەکان دەگۆڕێ. مەسەلەن بۆ نمونە دایک و باوک کاتێک کە پەروەردەی منداڵ دەکا دەبی هەمیشە و بەردەوام پەروەردەی بکا بە قسەکردن، بە هەڵسوکەوت، بە یەعنی بە هەموو شێواز و ڕێگاکان. لۆ یەکێک لەو ڕێگایانەی کەوا گرنگە ئینسان بۆ پەروەردەی منداڵ هەڵی بژێری، مەسەلەن بۆ نمونە لەو کاتەی لەسە سفرەی خواردن زۆر زۆر مهمە، لە کاتێک کە منداڵ دانیشتە لەسەر سفرەی خواردن دایک و باوکەکە بەیەکەوە نەسیحەت و ئامۆژگاری منداڵەکەیان بکەن. هەڵەیەکیان دی لە کاتی نان خواردن شتەکیان کرد، لۆیە لەو کاتەدا پێیان بڵێن چۆنیەتی دانیشتن، چۆنیەتی نان خواردن بە شێوازەکان بە جوانی بە ڕێک و پێکی فێریان بکەن لەو کاتێکەوە نانی دەخۆن. زۆر گرنگە چونکە لە کاتی نان خواردن کاتێکی خۆشە، منداڵ دەتانی شتەکان وەردەگری و بە عەمەلیەن پێی دەری ئەو کوڕە ئەو بکە ئەو مەکە، یان لە کاتی نان خواردن مەسەن پێی دەری کوڕم ئەوڕۆ لە مەکتەبێ چت کرد، لە قوتابخانەی چت کرد، چت نەکرد. ئەوە زۆر زۆر گرنگە. خاڵیش تر لەو خاڵانی کە زۆر زۆر گرنگە بۆ پەروەردەی منداڵ کاتی سەفر و سیاحە و گەشتکردن، لەو کاتەی کە ئینسان لە گەشتەکدایە یا خەریکی برین یاری و گەمە و لەو کاتەدا چ لە ناو سەیارە پێکەوە کە دەڕۆن یان لەو کاتەی کەوا لە ئاقارێک لە دەشتەکن بە جوانی بە ڕێک و پێکی نەسیحەت و ئامۆژگاری منداڵەکەی بکە. ئەها بزانە عەبدوڵای کوڕی جەعفەر ڕەزا و ڕەحمەتی خوای دەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕۆژێک لە ڕۆژان لە پشتی خۆی لەسەر وراقی سواری کردم فأسر إلي حدیثا بە نهێنی قسەکی پێ گوتم لا أحدث به أحدا من الناس چونکە نهێنی پێغەمبەرە لۆ کەسی باس ناکەم. وكان أحب ما استتر به رسول الله صلی الله علیه وسلم لحاجته هدف أو حائش نخل دەفەرمێ ئەوەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بزانە بە نهێنی پێی گوتیە ئەی جەعفەر ئەو شتەی ئەوها بکە بزانە. کەواتە لەو کاتانەدا کاتی فرسەتە، یان لەو کاتەی مەسەلەن منداڵەکەت نەخۆشە، لەو کاتەی منداڵەکەت نەخۆشە زۆر مهمە، کاتێکی گرنگە کە سەردانی مەسەلەن منداڵەکەت دەکەی لە غورفەی خۆی وا بەتەرێ نووستە، ئینجا نەسیحەتی بکەی ئەها کوڕم لۆ نوێژەکانت ناکەی، بزانە لەو کاتی دوینێ هیچ بەرات نەبوو، ئێستا نەخۆشی بێتاقەتی، کورە ئینسان یعنی عومریش فرسەتە چەند مهمە. بزانە قسەکە لێ وەردەگری ئەو منداڵە. ئیمامی بوخاری دەگێڕتەوە ئەنەس دەفەرمێ ئەنەسی کوڕی مالیک دەفەرمێ گەنجێکی تازە پێگەیشتوی جوولەکە خزمەتی پێغەمبەری دەکرد صلی الله علیه وسلم نەخۆش کرد، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چووە لای سەردانی کرد فقعد عند رأسه لەکن سەری منداڵە جوولەکەکە دانیشت فقال له پێغەمبەری خوا پێی فەرموو أسلم موسڵمان بە ئەی کوڕە گەنج، فنظر الی ابیه وهو عنده، بابیشی لەوێ دانیشتبوو، منداڵەکە تەمەشای بابی کرد، بزانە لەو کاتەدا باوکی منداڵە جوولەکە گۆتی اطع ابا القاسم، بەجێی بە ابو القاسم بکە. فأسلم منداڵەکە ڕاستەوخۆ موسڵمان بوو. دەفەرموێ پێغەمبەری خوا لەو ماڵەی کە هاتە دەرێ فەرمووی الحمد للە الذی انقذه من النار، سوپاس لۆ ئەو خودایەی کە گیانی ئەو منداڵی ڕزگار کرد لە ئاگری جەهەنەم بەوەی کە بووە موسڵمان. لۆیە زۆر مهیمە هەڵقۆستنەوەی کاتە گرنگەکان لە بۆ پەروە لۆ نەسیحەت و ئامۆژگاری کردنی منداڵ. خاڵیش تر زۆر جار دایک و باوک گلەیی دەکا دەڵێ منداڵەکەم ڕێزم ناگری بەجێم ناکا منداڵەکەم گلەیی زۆرمان هەیە لە منداڵەکان. خاڵێکی زۆر مهیم ئەوەیە یەکێک لە بناماکان و ڕێگاکانی پەروەردەی ئەگەر دەتوێ منداڵەکە لەگەرت باش بی دەبی فێری کەی. مەسەلەن کوڕم چ بە دەرس یان بە عەمەلی. مەسەلەن زۆر جاری وایە هەندێک دایک و باوک هەیە خۆشیان دایک و باوکیان ماوە ئەو پەڕی جوانی و ئەخلاق و خوڕەوشتی جوان بنوێنە لەگە دایک و باوکت ئەو منداڵە چاوت لێ دەکا و خاڵێکی زۆر زۆر مهمە ئەوە خاڵێکی زۆر زۆر مهمە ئەوە یەک. دووەم منداڵەکەت فێرکە کوڕم کە کەسەک بانگی کردی زوو بە هاوانای بڕۆ بە تایبەت دایک و باوک زۆر زۆر گەورەنە فێری منداڵەکەت بکە ڕۆڵە گیان کە هاتیۆ ماڵێ سەلام بکە ڕۆڵە گیان کە لە سفرەی دانیشتن هەتا دایک و باوک بسم اللەی خواردنەکە نەکەن ئەتوش بسم اللەی مەکە کوڕم کە باوکت لە سەفەرێک هاتەوە لەبەری هەستەوە دۆقەی لەگە بکە دەستی ماچ کە ئەوە خو ڕەوشتی یعنی عەمەلیە دایک و باوک بەڕاستی دەبی منداڵەکان فێر بکەن لەسەر شێوازی چاکەکردن و لەسەر شێوازی هەڵسوکەوتکردنی ئەو منداڵە لەگەر دایک و باوکەکان چونکە ئەو منداڵە نازانین لە چێ فێربی لە جادە و کۆڵانی لە کافتریای لە بازار و کوچە کۆڵان نەخێر دەبی دایک و باوکە خۆی منداڵەکە ئەگە بۆ خۆشت نازانی بڕۆ منداڵەکەت بە خزمەت مامۆستایەکی بەڕێز مامۆستا ئەو منداڵم لۆ فێری قورئان بکە فێری ئادابی بکە فێری عەقیدە و بیر و باوەڕی بکە لۆیە خاڵێکی زۆر زۆر مهمە ئەو خاڵە. خاڵیش تر یەک لەو شتانەی کە زۆر زۆر گرنگە بەهاناهاتچوون و جێبەجێکردنی داواکارییەکانی منداڵ ئەوە بەڕاستی خاڵێکی زۆر زۆر مهمە کە ئینسان هەوڵ بدا ئەگەر منداڵەکەی داوای شتێکی کرد مادەم شتەکە شەرعیە مادام شتەکەی گونجاوە و شتەکە زەڕ و زیانی نییە لە بۆ ئەو منداڵە بەڕاستی دایک و باوک زۆر مهم و گرنگە ئەو داواکاری منداڵەکانی جێبەجێ بکە هەندێک داک و باب هەیە منداڵ داوای هەر شتێکی بکە ڕەتی دەکاتەوە بە هیچ نەوعەک بەهانای منداڵەکانیان ناچ کاکە خر ئەو منداڵەش پێویستە یعنی ئەتوو مەسەلەن حەقەکەی جێبەجێ بکەی داوای سەفرەکی دەکا داوای سیاحەتەک دەکا داوای پارەکت لێ دەکا داوای گەشتەکت لێ دەکا نابی ئینسان بەڕاستی بەو شێوەیە هەرچی گوت منداڵ ڕەتی کەیەوە و ناشبی ئینسان هەر شتێک کە منداڵ داوای کرد بیداتی هەندێک جار دەی بە منداڵ برێی نییە لەوەی ئەو منداڵە لێ ڕابێ یەعنی بزانی نیەش هەیە کەلیمەی نیە هەندەک جار هەیە لۆیە بزانە تەمەشا بکە دەفەرموێ بە پێغەمبەری خوام صلی الله عبدالله کوڕی مەسعود دەگێڕتەوە گوتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەی پێغەمبەری خوا نەسیحەت و ئامۆژگاریەکم بکە بە چەند وشەیەک یەعنی کۆکەرەوەی هەموو خوو ڕەوشت و شتە جوانەکان بی فقال پێغەمبەری خوا فەرمووی یەک لەو شتانە اعبدوا الله ولا تشركوا به شيئا یەکەمیش خوا بە تاک بزانە شەریکی لۆ بڕیار مەدە وزل مع القرآن أينما زال هەمیشە و بەردەوام لەگەڵ قورئان بە وأقبل الحق ممن جاء به صغيرا أو كبيرا ئەگەر حەقەک کەسەک گۆتی منداڵێکی بچووک بوو یان کەسێکی گەورە بوو وەری بگرە ئەو حەقەی واردد الباطل ممن جاء به صغیرا او کبیرا باتیل و ناحەقی لە هەر کەسێکەوە لە بۆت هات وەری بگرە ئەگەر منداڵێکیش پێی گۆتی ئەو شتە غەڵەتە وەری بگرە ئینکاری مەکە ڕەتی مەکەوە ئا کەواتە جارێ منداڵەکەت داوای شتەکت پێکە یان منداڵێک شتەکت لۆ دەگێڕتەوە یان منداڵێک دەرێ بابە ئەو شتە ئەوهایە یەکەم شت لە دەوی مەدەوە نا لێی وەگرە قسەکەی بە هەند وەگرە. ئەبوو سەلەمە دەگێڕتەوە دەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ إذا كان ثلاثة في سفر فليؤمهم أقرأهم بزانە وإن كان أصغرهم یعنی جاری وایە گەندێکی تازە پێگەیشتی عمری 12 13 ساڵە هەموو قورئانی لەبەرە. وانە ئەو منداڵە نابی کەسایەتی بشچێتەوە ئەتوو منداڵی و نا قەینە جادە با پێشنوێژەکەی بکە لە هەندێک وەختان. لۆیە بەڕاستی ئەها منداڵ کەسایەتی لۆ دروست دەبیتن. لۆیە بەڕاستی زۆر زۆر مهیمە ئینسان کە ئەو منداڵەی فێری دەکەی داوای کە شتێکت لێ دەکا نابی ڕەتی بکەیەوە بەڵکو دەبی ئینسان مافەکانی منداڵ پێشێل نەکرێ مافەکانیان بدرێتن. خاڵیش تر لەو خاڵانەی کە زۆر زۆر مهیمە بە گوێرەی قۆناغەکانی منداڵ بە گوێرەی تەمەنی منداڵ ئینسان بەڕاستی دەبی هەوڵ بدا ئەو شتانەی پێویستی ژیانی منداڵە لە بۆیان دابین بکە. مەسەلەن لۆ نمونە منداڵ پێویستی بە ئەلعابە، بە یاریکردنە، بەو شتانەیە کە هۆکاری کات بەسەربردن، نابی ئەتوو هەموو شتەکی لێ مەنع بکەی. لۆیە بەڕاستی یەکێک لەو خاڵە گرنگانەی کە زۆر زۆر مهیمە بەڕاستی ئینسان دەبی هەندێک جار ئەو شتانەی کە پێویستی منداڵە کە منداڵ دڵی پێخۆش دەبی ئینسان دەبی پێی بداتن. ئیمامی عەلی دەگێڕتەوە دەفەرمێ ئەمن لە کاتی بەرەبەیان کاتێکم هەبوو دەچوومە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەر کاتێک دەچووم ئیزنم وەردەگرت ئەگەر پێغەمبەری خوا لە ناو نوێژ بایە سبحان اللەیەکی دەکرد یعنی وەرە ژۆرێ ئەمیش دەچوومە ژۆرێ بەڵام ئەگەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەگەر لە ناو نوێژ نەبایە یعنی بمزانی بە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرمێ ئیزنی دەدام دەی فەرموو فەرموو بە قسە دەچووم شەوەک لە شەوان چووم پێغەمبەری خوا ئیزنی دا پێغەمبەری خوا فەرمووی ئەی عەلی ئەو شەوە مەلائیکەتەک هاتە لام جوبریل هاتە لام وتم ئەی جوبریل وەرە ژۆرێ فەرمووی ئەمن ناتانم بێمە ژۆرێ لەبەر ئەوەی کاتێک کە گوتم لۆ لەبەچی دەفرمێ کاتێک کە تەمەشام کرد حەسەنی کوڕی ئیمامی عەلی تولە سەیەکی دوور لە ڕووی حازریان یعنی فەرخە سەیەکی هەبوو لە بن برین تەختەکەی ماڵی پێغمبەر صلی الله علیه و سلم لەوێ نەریدانە بوو گەمەی پێ دەکرد. ئەها پێغەمبەری خوا بەر لەوەی کە حەرام بی تولە سەیەکی دانا چکە حوسەینی کوڕی ئیمامی عەلی کەیفی پێ هاتیە گەمەی پێ کردیە دەفەرموێ پێغەمبەر صلی الله علیه و سلم دەرێ کە گۆتمە جوبریلی وەرە ژۆرێ فەرمووی ان الملائکە او انا معشر الملائکە ئێمەی کۆمەڵی مەلائیکەتان لا ندخل بیتا فیه تمثال ماڵێک پەیکەری تێدابی او کلب یان دوور لە ڕووی حازری یان بینەر و بیسەر سەگی تێدابی او جنب یان ماڵێک کەسی لەشگرانی تێدابێ ئێمە ناچینە ئەو ماڵانە. کەواتە لێرەدا بزانە تەمەشا بکە حەتتا لە حەدیس واریدە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێک کە خاتوو عائیشەی هینا خاتوو عائیشە تەمەنی وا بچوک بوو دەڵێ پێغەمبەر صلی اللە علیه وسلم یعنی هەندێک ئەسپی هەبوو ئەو ئەسپانە باڵیان هەبوو باڵ پێغەمبەری خوا دەیفەرموو حصان له جناح ئەوە ئەسپە و باڵیشی هەیە یعنی گەمەی لەگە دەکرد لۆیە کەواتە مەسەرەن لە هەندێک بابەت هەیە بەجێرەی قۆناغەکانی تەمەنی منداڵ پێویستە منداڵ پێداویستیەکانی لە بۆ جێبەجێ بکرێت مەسەلەن لۆ نمونە منداڵەکە لە دوو ساڵیە لە چار ساڵ پێ ساڵ پێویستە کچۆکەکە بووکۆکەی پێویستە منداڵەکە پێویستی بە سەیارەی مەسەلەن لەعابە و گەمەی پێویستە ئەو شتانەی کە مەسلحەتی منداڵی تێدایە ئینسان بەڕاستی لە بۆیان دابین کە بەجێرەی تەمەنی منداڵ کوڕەکەت گەیشتە 12 ساڵ 15 ساڵ پێویستی بە پاسکلە پاسکلێکی بە هەبی وەکو منداڵانی گەڕەک نابی برەی لۆستە مەسەلەن لۆ نمونە ئێستا ئەتاری هەیە دەبێ ئەو منداڵە ئەتاری نابی دابڕێ لە چوارچێوەی خۆی منداڵەکە عەز دەکا دەرێ بابە 2000 دینارم دەوێ مەلعەبەکمان گرتێ گەمەی تێدا دەکەی دەبی ڕێگای پێ بدەی لۆیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە بۆ منداڵەکان ڕێی پێدا لۆیە ئەو بریم پەیکەر و بوو کۆکە و ئەو بابەتانی کە ئی منداڵان هەیە زانایان دەفەرموون دروست نییە لە بۆ جوانی لە ناو جامخانە دابندرێ چونکە مەلائیکە ناستە هیچ ماڵەک ڕسم یان پەیکەری تێدابی بەڵام لە بۆ لەعابەی منداڵ کە دەکەوتە بن پێیان و گەمەی پێ دەکرێ و هیچ مەبەستێکی تێدانی ئەو منداڵە خۆشیی لێ وەردەگری زانایان دەڵێن دروستە زانایان دەڵێن ئەو ئەلعابانە با پەیکەریش بی مادەم ئەو منداڵە گەمەی پێ دەکاتن دروستە ئیشکالی تێدا نییە دەتانن بەکاری بینن شتەکی تەبیعی و ئاساییە لۆیە بەڕاستی. ئەو خاڵانە، ئەو چەند بنەمایە و ئەو چەند ڕێگاکانە، ڕێگایانە زۆر زۆر گرنگە کە یەکەمی شت گۆتمان هەڵبژاردنی کاتی گرنگ لۆ نەسیحەت و ئامۆژگاری کردنی منداڵەکان کە گۆتمان کاتی نان خواردن یاخود ئەو کاتێک کە لە سەفرە و سیاحەیە یا ئەو کاتی منداڵەکەت نەخۆشە، ئەو کاتانە کاتی هەستیارن. دەبی دایک و باوک بقۆزنەوە. ئەوە خاڵی یەکەم. خاڵی دووەم کە باسمان کرد فێرکردنی شێوازی ینی ڕێزگرتنی داک و باب و کەسی لەخۆ گەورەتر، ئەو منداڵە دەبی فێر بکرێ. یان لەبەرەوەی منداڵە لە چێ فێربی ئەگە تو فێری نەکەی. لۆیە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بە عەمەلی ئەو کارەی فێری منداڵەکان کردووە. خاڵیش تر لەو خاڵانەی کە زۆر گرنگە خاڵی سێیەم، الاستجابە لحقوق الاطفال، مافی منداڵ، داواکاری منداڵ جێبەجێ بکرێ. یەعنی منداڵ کە مافەکیە نابی پێشێل بکرێ. هەر برێ ئەتوو منداڵی و هیچ ئەوەیەک نی ئەو منداڵە کەسایەتی دەمری. خاڵی چوارەم کە بەڕاستی یەکێش تر بوو لەو خاڵە لەو خاڵ و بنەمایانە یەعنی مەسائیلی لەعب و مەسائیلی تەرفیهیات، یەعنی ئەو شتانەی مایەی خۆشگوزەرانی منداڵە لە بۆیان دابین بکرێ، ئەوجا چ لە مەسائیلی برێین کەلوپەل یاخود لە مەسائیلی قسەی خۆش یاخود لە هۆکارەکانی مەسەلەن یاری و ئەو بابەتانەی کە پێویستی بە دەرچوون و ئەو بابەتانە هەیە. ئەو چوار خاڵە چوار خاڵی زۆر زۆر گرنگن کە بەڕاستی ئەو کەسەی کاری پەروەردە دەکا لە بۆ دایک و باوکان بەڕاستی دەبی بە هەندی وەگرن و ئەو خاڵانە جێ بەجێ بکەن. وصلی اللە وسلم علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین.